ئێستا هەر هاوکات لەگەڵ قسەکانی من، ئەگەر مۆبایلەکەتان لەبەردەستانا هەیە، بچنە بەشی setting ەکەی، بەشی باتریەکەی، بزانن تەمەنی مۆبایلەکەتان ئەو ڕەقەمەی کە بۆی دیاری کراوە چەندێک نیشانەدا. بێگومان ئەزانین کە تەمەنی باتری مۆبایل کۆمەڵێک هۆکار لە پشتیەوەیەتی بۆ ئەوەی کە تۆ بتوانێت زیاتر بیپارێزیت وا بکەیت تەمەنەکەی زیاتر بێت، و یەکێک لە بابەتە هەرە گرنگەکانیش کە لەم بابەتەیا دێتە ئارا ئەوەیە کە تۆ چۆن بارگاوی کردنەوە بۆ مۆبایلەکەت ئەنجام بیت. ئەم بابەتە بە تایبەت بۆ کەسانێک کە لەوانەیە تەمەنی مۆبایلەکان کورت بووبێتەوە، مۆبایلەکە باتریەکەی لاواز بووبێت، ئەزانن تا چەند لەوانەیە بێزاریان بکات، چونکە هەر ئەبێ مۆبایلەکە بەدەستیانەوە بێت و خۆشیان لە لای شاحنەکەوە وەستابێتن. جا ئێمە قساکەین لەسەر ئەوەی کە شێوازی دروستی بارگاویکردنەوەی مۆبایل بە چ شێوەیەکە و چۆن ئاگامان بە تایبەت لە باتری مۆبایلەکەمان بێت بۆی کە تر ئەوەنە پێویستمان بە شەحنکردنەوە نەبێت یان بە بارگاویکردنەوەکەی، و کۆمەڵێک ڕێگەی هەڵەش هەیە کە لەوانەیە هەر یەکەمان ڕووبەڕوومان ببێتەوە، ئەمانە بزانین ئەو هەڵانە چیە کە ئیتر دووبارەی نەکەینەوە. بۆ ئەوەی کە لەسەر ئەم بابەتەش بدوێین میواندارێتی بەڕێز پێشەنگ جەمالمان کردووە کە بەڕێزیان شارەزان لە بواری تەکنەلۆژیادا. کاک پێشەنگ سڵاوی لێبێ، زۆر بەخێر بێیت. زۆر بەیانی باش کاک بەیانی باش، زۆر سپاس، هیوادارم باش بن. کاک پێشەنگ هەر سەرەتا با لەوە دەست پێ بکەین، باتری تەمەنەکەی تۆ چۆن ئەتوانی دوا بکەیت کە ئەوەنە زوو کەم نەبێتەوە؟ تەواو زۆر باشە. تەبعەن ئێمە کە فێر بووین کە لە بازاڕ موبایلەکانمان ئەکڕین یان لە لقێکی فەڕمی موبایلەکانمان ئەکڕین، یەکسەر ڕاستەوخۆ لەو فرۆشیارە پرسیار ئەکەین ئایا چەند سەعات شەحنی بکەم؟ ئەمە یەکێکە لەو پرسیارە هەڵانەی کە ئێمە بە درێژایی کڕینی موبایلەکانمان پرسیارێکی هەڵەمان کردووە، چەند سەعات شەحنی بکەم؟ پرسیارێک نییە کە بڵێین ئەرە چەند سەعات شەحنی موبایلەکەم بکەم یان بارگاوی بکەمەوە، بەڵکو تۆ بێت سەیری لایەنە زانستیەکەی ئەم بابەتە بکەیت کە ئەم لایەنە زانستیە وا ئەکات وەڵامێکی دروست باتەوە. ئەم وەڵامانەی کە ئەدرێتەوە بەردەوام، مەسەلەن خاوەن دوکانێک پێت ئەڵێت بڕۆ 3 سەعات شەحنی بکەرەوە، 4 سەعات شەحنی بکەرەوە، 2 سەعات شەحنی بکەرەوە، لە کاتێکا ئەکرێت ئەو کۆمپانیای کە موبایلەکەی دروست کردووە بارگاویکەرەوەیەکی خێرای بۆ موبایلەکە دانابێت، لە ماوەی 20 خولەک موبایلەکە پڕ بێت لە شەحن، پڕ بێت لە وزە. دوای ئەوە ئایا تۆ پرسیارێک لە خۆت بکە، ئەم وزەی کە دوای پڕبوونی موبایلەکەت بۆی دانرێت، ئەم وزەیە بۆ کوێ ئەچێت؟ یانی هەر وەکو تەنکی سەربانی ماڵەکەت سەیری کە، تۆ کە تەنکی سەربانی ماڵەکەت پڕ بوو لە ئاو، دوایەوە چ ئیسفادەیەک لەو ئاوە ئەکەی کە ئەڕژێت؟ هیچ ئیسفادەیەکی لێ ناکەی، بەڵکو بەفیڕۆدانی وزەیە، تەمەنی باتریەکەت کەم ئەکەیتەوە هەتا دوایی. بۆیە پێش ئەوەی هەر موبایلێک بکڕی research ێک بکە، شتێکی زۆر زۆر ئاسانە، بە زمانی عەرەبی، کوردی، لایەنی جیاوازمان هەیە، ئینگلیزی، ئەتوانی سەیرێک بکەی بزانی موبایلەکەت بە چەند پڕ شەحنە بێت. ئەگەر ئەوەشت هەر نەزانی، موبایلەکەت بە شێوەیەک بارگاوی بکەرەوە، موبایلەکەت کە سەیری ئەکەیت پێویست ناکات یەکێک لەو هەڵانەی تر کە ئێمە ئەیکەین موبایلەکان سەیر ئەکەین کە ئێمە موبایلەکە ئەکڕین مەسەلەن 60% بارگە وزەی تێدایە، شەحنی تێدایە، دوکاندارەکە پێت ئەڵێ یەکسەر بیە لە شەحن، بەڵام ئەمە شتێکی پێویست نییە. تۆ کۆمپانیاکە کۆمپانیایەکی ئەوەنە هەڵە نییە بێت مۆبایلێک بخاتە بازاڕەوە بەبێ ئەوەی خۆی بارگاوی بکاتەوە، مۆبایلێک ناخاتە بازاڕەوە بەبێ ئەوەی خۆی باترەکەیت بۆ تاقی بکاتەوە، بەتایبەت ئەم کۆمپانیا بە ئەزموونانەی ئێستا. بۆیە تۆ شێوازی شەحنکردنەوە بە شێوازێکی دروست لە ئەتوانی مۆبایلەکەت بەکاربێنی. پێشنیاری من ئەوەیە کە مۆبایلێک دەکڕیت، بۆیە لە سەرەتاوە باسم کرد یەکسەر باسی کڕینی مۆبایل بکەین دواتر بۆ ئەوە کە مۆبایلێک دەکڕیت دەتوانیت لە کاری پێ بکەیت تاکو شەحنەکەی ئەبێت بە سفر، دواتر لە سفرەوە بارگاوی بکەیتەوە تا 100%. ئەمە بۆ یەکەم جار یا هەموو جارێک؟ بۆ یەکەم جار، بۆ یەکەم جار، لەبەرئەوەی تۆ دڵنیا بیتەوە کە ئایا سوڕی بارگاوی بوونەوەی ئەم مۆبایلەی تۆ چەنە، ڕەنگە بارگاوی بوونەوەی تۆ کێشەیەکی تێدا بێت، بۆیە باشترە لە سفرەوە تا 100 بارگاوی بکەیتەوە، تەنها بۆ یەکەم جار من پێشنیاری ئەمە ئەکەم. باشە لەوانەیە کەسی وا هەیە نەیزانیبێت ئەم ڕێنماییە مۆبایلەکە بە سفر نەگەشتووە باتریەکەی، بۆ نمونە گەشتووە بە 10 یان ژێر 10 یان 20 شەحنی کردووەتەوە، ئایا ئێستا ئەمە مەترسی لەسەر باتریەکەیان دروست بووە؟ نا نا هیچ مەترسیەک لەسەر باتریەکەت نییە، بەڵام ئەوەیە من بۆ لایەنی دڵنیایی خۆت ئەڵێم کە ئایا ئەگەر کێشەیەک لە باتریەکەت هەبێت بیهێنیتە سەر سفر دواتر بگاتەوە 100. بەڵام بۆ دوای ئەوە شێوازە دروستەکەی بارگاویکردنەوەی ئێمە کە لە هەفتەکانی ڕابردوو، لە مانگەکانی ڕابردوو بەردەوام ئێمە لە کوردستان، سلێمانی، هەولێر، هەموو شار و شارۆچکەکانی تر بینیومانە تەقینەوەی موبایل، سووتانی ماڵ، گیان لەدەستدان بەهۆی موبایلەوە ڕووی یاوە. لە هەفتەی پێشوو وابزانم دوو حاڵەتمان هەبووە تەقینەوەی موبایل. یەکێک لەو پرسیارانەی کە زۆر زۆر ئاڕاستەی ئێمە ئەکرێت کە لەناو بابەتەکەین، ئایا ئەگەر شەو تا بەیانی موبایلەکەم بارگاوی بکەمەوە ئەمە ئەبێتە هۆی تەقینەوەی موبایلەکەم؟ ئایا چ شەحنێک بەکار بێنم؟ ئایا چۆن تەمەنی باتری موبایلەکەم درێژ کەمەوە؟ بەتایبەت بەکارهێنەرانی مەسەلەن بڕاندێکی وەکو ئاپڵ زۆر پرسیاری ئەوە کەن battery health ەکەمان چۆن زیاتر درێژ بکەینەوە، چۆن هەتا دوای ئەم پرسیارانەمان زۆر ڕووبەڕوو ئەکرێتەوە. پێم خۆشە باسی بارگاوی کردنەوەی موبایل بکەم. یەکێک لەو هۆکارانەی کە بتان پارێزێت دەربارەی تەقینەوەی باتری موبایلەکانتان بارگاویکەرەوەی original و ڕەسەنە با بڵێین یان بارگاویکەرەوەی ئەسڵیە بە زمانە. پوختەکەی خۆمان. بارگاویکەرەوەی original کە ئێمە ئەیکڕین باشترە ئەگەر خودی پاکەتی موبایلەکە تێیدا بوو 100% تەنها ئەو بارگاویکەرەوەی بەکار بێنە چونکە یەکەم وزەیەکی زۆر خاوێنت بۆ دەستەبەر ئەکات ئەو کۆمپانیایەی کە ئەو بارگاویکەرەوەی دروست کردووە تایبەت بە ئەو موبایلە دروستی کردووە واتە نەهاتووە بڵێت ئەم مۆبایل ئەم بارگاویکەرەوەی بۆ هەموو بۆ هەموو موبایلەکانی ماڵەکەت بەکار بێنە بۆ ئەو موبایلە بەکاری بێنە کە کڕیوتە واتە ئەو وزەیە بۆ ئەوە دەستەبەرەکە. بە نمونە من خۆم مۆبایلێکم هەیە بارگاویکەرەوەکەی 50 واتە ناچم ئەمە بۆ مۆبایلێکی ترم بەکار بێنم کە بارگاوی کە تەنها support یاخود پشتگیری 25 وات دەکات بگرە کێشەی بۆ دروست دەکات گەرم بوون لە مۆبایلەکەیا دروست دەکات بۆیە خودی بارگاویکەرەوەی ڕەسەنی کۆمپانیاکە بەکار بێنی ئەمە خاڵێکی زۆر زۆر باشە وە لە بڵێم حاڵەت بۆ نمونە بمبورە قسەکەت ئەبڕم نا نا. ئەگەر بۆ نمونە لە ماڵەکەیا دوو جۆر یان دوو مۆدێلی جیاوازی ئایفۆن هەبوو ئێستا بە نمونە ئایفۆن یان ئێستا سامسۆنگ ئایا لە ڤۆڵتاژا بەیەکەوە جیاوازیان هەیە یان یەک شتە؟ بە نمونە ئایفۆن یانزەی Pro Max توانای بارگاوی بوونەوەی جیاوازە لە ئایفۆن چواردەی Pro Max واتە ئایفۆن چواردەی Pro Max بە شێوازێکی بەهێزترە توانای بارگاوی بێتەوە خێراترە توانای بارگاوی بێتەوە هەم لە ڕووی بەرگەگرتن و سەرفکردنی وزەکەشیەوە جیاوازی هەیە بۆیە نەوەیەک بۆ نەوەیەکی تر بەدڵنیایەوە جیاوازی ئەبێت من ناڵێم کێشە دروست ئەکات بەڵام شێوازە دروستەکە ئەوەیە کە تۆ بە خودی بارگاویکەرەوەی original ی کۆمپانیاکە بارگاوی بکەیتەوە. کەواتە با بەس لەسەر مۆبایل نەبێت تۆزێ بیکەین بە گشتی لەسەر پاتری قسە بکەین بزانین جۆرەکانی پارتری پاتریمان هەیە کە بۆ ماوەیەکی کاتی بەکارئەهێنرێت و بارگاوی ناکرێتەوە و دواتر لای ئەبێت باتریمان هەیە بارگاوی ئەکرێتەوە ئیتر لەو پاتریانەی کە زۆر جار ئێمە نەک بۆ مۆبایل بۆ زۆر ئامێری تریش بەکاری هێنین ئامێری ڕووناککەرەوەکانی ناو ماڵ ئامێری ڕادیۆ بەکاری هێنین بۆ کۆمەڵی ئامێری تر بەکاری هێنین ئەوەی کە گرنگە با سەرەتا بزانین پێکهاتەی پاتری چییە؟ وە زۆر جار ئێمە باسی لایەنی کەمیمان کردووە کە ئەو پاتریانەشی کە کاتین و فڕێدرێن چەنە زیانیان هەیە بۆ ژینگە. ئەو پێکهاتانە چین کە لە پاتریا بەکارئەهێنرێ بۆی کە تۆ بەردەوام بتوانی کاری پێ بکەین ئەو کارانەی پێ بکەی کە لە ئامێرەکانا ڕۆژانە بەکاری هێنی. زۆر زۆر ڕاستە. بەدڵنیایەوە لە جۆرەکانی باتری جۆری زۆر جیاوازمان هەیە و شتێک نییە بە دەقیقی بڵێین فڵانە ئامێر تەنیا یەک باتری بۆ بەکارێت هەر لە مۆبایل هەر لە لاپتۆپ هەر لە inverter ی ماڵەکانمان کە مەسەلەن وەکو کارەبایەکی بەدەل وەکو کارەبایەکی لاوەکی بەکارئەیهێنینەوە. پاتری ئۆتۆمبێلەکانمان. بزەبت مەسەلەن هەر لە ئۆتۆمبێل سەیری کە لە بازاڕ ئەڵێ باتری تەڕ و وشکمان هەیە مەسەلەن باتری سایزەکەی قەبارەکەی جیاوازە لە ئۆتۆمبێلێک بۆ ئۆتۆمبێلێکی تر لە مەسەلەن چەنەها مادەی جیاواز بەکارێت مەسەلەن lithium ion مان هەیە ئێمە پۆلیمەرمان هەیە هەموویان مادەی جیاواز جیاوازن بەڵام ئەوەی کە ئێستا زۆر زۆر بەکاربێت لەناو بابەتی ئەلکترۆنیەکانە lithium ion ە کە ئەم ئەمە تەمەنێکی درێژی ئەبێت بەراورد بە ئەوانەی تر بەڵام مەسەلەن ڕکابەریشی هەیە بە هەمان شێوە پۆلیمەرمان هەیە کە ئەوە کێشێکی کەمتری هەیە و قەبارەیەکی بچووکتریش داگیرەکات لە مۆبایلەکە بەڵام نرخەکانیان بۆ بەکارهێنان جیاوازی دروست دەکات بۆیە ئێستا زۆر focus یاخود جەخت دەکرێتەوە سەر lithium ion کە ئەمە شتێکی باوە بەتایبەت لە ئێستایا و بەدڵنیایەوە هەموو ئەوانەی کە چ باتریەک کە بارگاوی بکرێتەوە و چ باتریەک کە بارگاوی نەکرێتەوە دووبارە یەکەمەوە ئەگەری تەقینەوەی هەیە لەسەر هەموو باتریەکان ئاماژە بەوە دراوە کە مەسەلەن مەیخەرە ناو سەتڵی خۆڵەوە مەیکەرە ناو ئەوە لەبەرئەوەی بە هەموو جۆرێک تۆ ئەگەری تەقینەوەت هەیە باتریەک کە تۆ لە ماڵەوە لە کۆنترۆڵی تەلەفزیۆنەکەت دایئەنێیت بە ئەگەرێکی زۆر تەقینەوە ڕووئەیات بەهۆی ئەم باتریەوە چونکە تۆ زۆر جار چەنەها حاڵەتمان بینیوە منداڵێک لە دەمی خۆی ناوە و زەرەری بۆ منداڵەکە هەبووە زەرەری کورە زۆر جار خۆمان هەست دەکەین بەوەی کە باسی ئەوەمان کرد کە ئەو دوو دیاردە یاخۆ دوو حاڵەتەی کە ڕووییا لە ڕابردووە یانی زۆر جار ئێمە مۆبایلەکەمان پێ هەست دەکەین مۆبایلەکەمان گەرمە بە دەستمانەوە یاخۆ هەست دەکەین پشتەکەی ئاوساوە پاتریەکەی بەڵام گوێی پێ نایەین کە ئەمە لەوانەیە مەترسی دروست کا لەسەر ژیانمان یاخود زۆر جار ئەم مۆبایلە ئەم پاتریەمانەی ئاوساوە لەوانەیە تۆ دای بنێی دایکێک بێ مناڵەکە گازێکی لێ بگرێ یاخود بار شێوەی بە شتێکی پیا بکێشێ ئەمانە چەند گرنگن کە ئاماژەن بۆی کە تۆ ئیتر ئەبێ وریای ئەم ئامێرە بی چونکە مەترسی لەسەرە. جا کە تۆ قسەکەت کرد من شتێکم بیر هاتەوە تەنیا بابەتەکە مناڵ نییە ئێمە جۆرا باتریمان هەیە کە لە کۆنترۆڵی تەلەفزیۆنەکانمانە کە کەمێک لاواز ئەبێ خۆمان قەپێکی لێ ئەگرین بۆ ئەوەی سپی سپی بۆ دانی پیانی. بەڵێ. بزەبت ئەوە کێشەیەکی زۆر زۆر گەورەیە بەتایبەت لە ئێستایا کە هەموو ئامێرەکان بووە بە باتری یانی بتەوێت یان نا ئەو کاتژمێرەی دەستمان باتری تێدایە بۆیە ئەگەر بە جۆرێ لە جۆرەکان گەرم بوونێ لەو لەو باترین ئەم کاتژمێرەیا ڕووبات ئەکرێ بتەقێتەوە و دەمارێکی دەستمان بە تەواوەتی بقرتێنێت و دەستمان لە کار بکەوێت خوا نەخواستە بۆیە چەند حاڵەتێک هەیە ئاگاداری بن تکایە یانی نازانم لە کام کامێرەیەم بەڵام تکایە تکایە ئەگەر باتری موبایلەکەت ئاوساوە. هەر ئێستا بیگۆڕە، چونکە لە بچوکترین زیان، لە بچوکترین کەوتن ئەگەری تەقینەوە دروست دەکات. باتری موبایلەکەت کە ئاوسانێکی تێدا ڕووە زۆر ئاسان هەستی پێکەیت، ئەوەتا یان شاشەی موبایلەکەت بەرزەکاتەوە یان بەشی پشتەوەی بەرزەکاتەوە یان ئەوەتا بە ئاسانی هەستی پێکەیت. لەم حاڵەتەیا کلیلێک لە گیرفانی پانتۆڵەکەت بەری بکەوێت بە شێوەیەک لە شێوەکان تەقینەوە دروست دەکات لە گیرفانت بکەوێتە خوارەوە لە دەستت تەقینەوە دروست دەکات لە ماڵەوە بکەوێتە خوارەوە بەر شتێکی ڕەق بکەوێت باتریەکە کون بکات تەقینەوە دروست دەکات چەند حاڵەتێکی تر هەیە کە ئەکرێت بێتە هۆی تەقینەوە بەنمونە یەکێک لەوانە بارگاوی کردنەوەی موبایل دیسان بڕۆینەوە سەر ئەو بابەتە یەکێک لەو حاڵەتانە بارگاوی کردنەوەیەکی زیاد لە حەدە یعنی تۆ وەکو وتم کە پڕە بێت لە شەحن دوای ئەوە ئەو باتریە ئەبێتە هۆی گەرم بوون دووبارە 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 گەرمە بێ گەرمە بێ ئەم گەرم بوونە ئەکرێت لە حاڵەتێکی شاز بتەقێتەوە بەڵام کۆمپانیاکە چەند شتێکیشی داناوە وەکو فلتەرێک کە پێی ئێمە پێی ئەڵێن circuit ئەم circuit ەی داناوە بۆ ئەوی وزەکە بوەستێنێت و چیتر نەگاتە باتری موبایلەکە دوای بارگاوی بوونەوە بەڵام چەند کۆمپانیایەکیش خۆشبەختانە feature ێکیان زیاد کردووە یان بڵێین تایبەتمەندیەکیان زیاد کردووە کە باتری موبایلەکە دەتوانی کاتێک شەو بارگاوی ئەکەیتەوە feature ێکە on ی ئەکەیت لە سفر تاکو 80% خۆی بارگاوی ئەکاتەوە. ئەمە چۆن چالاکە بێت؟ هەر لە بەشی باتری setting ەوە دواتر ئەچیتە باتری، battery optimization نوسراوە ئەگەر بە زمانی ئینگلیزی بێت on ی ئەکەیت لە هەنێک لە کۆمپانیاکانی ئەندرۆید هەیە وە لە ئایفۆنیش optimization هەیە بە دڵنیایەوە on ی ئەکەیت سفر تاکو 80% بارگاوی ئەکاتەوە گەشتە ئەم حەدە خۆی بارگاوی کردنەوە ئەوەستێنێت تاکو ئەو حاڵەتەی خۆت off ی بکەیت و بیگەیەنیتەوە سەد. ئەمە هەموو کاتێ توانی ئاوا بێ یەک جار on ی ئەکەیت ئیتر بۆ هەموو کاتێ خۆی ناکوژێت زۆر بالضبط. ئیتر شەو خەوە لێکە و ئەو ئیشە خەڵکە قەی نابێتەوە بێ. بالضبط بەڵام بۆ ئەو کەسانەی کە ئەم feature ە on ناکەن باشترین شێوازی بارگاوی کردنەوە چییە؟ ئەوەیە کە نەهێڵی وزەی باتری موبایلەکەت لە 20 بێتە خوارەوە. هەر کەسێک لە ئێمە کە موبایلێک بەکارێنێ با شەحنی موبایلەکانمان لە 20 نەیەتە خوارەوە و پێویست ناکات هەموو جارێ شەحنی موبایلەکانمان بگاتە 100. من وەکو خۆم کە شارەزایەکم لە بوارەکەیا هەرگیز نایەڵم یانی نەک هەرگیز بەڵام ئەوەندەی ئاگام لە موبایلەکەم بێت نایەڵم بگاتە 100 لە 20 نایەڵم بێتە خوارەوە نایەڵم بگاتە 100 لە 90 95 85 لێ یەکەمەوە بەڵام گرنگ لە نێوان 20 نەیەتە خوارەوە لە سەروو 80 لێی بکەیتەوە و نەگاتە 100. باشە کاک پێشەنگ من بابەتێکم بیستووە ئەڵێن ئەگەر ئەمە ڕێنماییەکە باشە. لە 500 جار تۆ شەحنت کردەوە باتری مۆبایلەکەت بگۆڕە ئەمە نازانم تا چەند ڕاستە یان نا بەڵام ئەڵێن خودی شەریکەکان ئەم ڕێنماییەش ئەکەن ئەڵێن ئەگەر وردە وردە شەحنت کردەوە وا ئەکات تۆ تەمەنی مۆبایلەکەت و باتریەکەی بە تایبەت زیاتر بێت هەر بۆیە ئەڵێن لە 30 بۆ 80 زیاتر نەبێ لە سیش کەمتر نەبێ ئا ئەم بەینە زۆر زۆر گونجاوە شتی وا هەیە یان نا چون ئێمە کەسی وامان هەیە ئەڵێ بۆ نمونە هەموو جارێک ئیتر خەریکە سوورە بێت یان ئەکوژێتەوە ئینجا شەحنێکەوە باوەڕێک لەم جۆرەش هەبوو. ڕاستە ڕاستە ئەکید یانی ئێمە زۆر جار کە خۆمان شەحنی موبایلەکانمان دابەزێت یان وزەی باتریەکەمان دابەزێ زۆر بە ڕوونی هەستی پێکەین کە ئەها مامەڵەکردن لەگەڵ موبایلەکەش ئەو خۆشیەی نامێنێت چونکە power saving ڕوویە لەو حاڵەتە وزەی پێویست ناگەینێت بە پارچەکانی موبایلەکە بۆیە لەو حاڵەتە هەم ڕوونماکەت شاشەکەت ڕەنگە هێرتزەکەی دابەزێت، refresh rate ەکەی دابەزێت، تێکڕای نوێبوونەوەکەی بە زمانی کوردی دابەزێت و پارچەکانی تری موبایلەکە بەمان شێوە مەسەلەن خۆی موبایلەکە پێت ئەڵێت تۆ چیتر ناتوانی فلاشی موبایلەکەت بەکاربێنی چونکە وزەکە بەشت ناکات. باشترین شێوازی بارگاویکردنەوە وەکو تۆ ئاماژەت پێیا ئەتوانی لە نێوان 30 بۆ 80 بێت یان 85 بێت یاخود 90 بێت یاخود من وەکو خۆم 20 بەکارێنم چونکە یانی تۆزێک خۆخەڵەتاندنە بڵێین وەڵا هەموو جارێک ئەتوانین لە سیەوە شەحنی بکەینەوە. ناتوانی یانی خۆ تۆ دایم شەحنی موبایلەکەت لا نییە یاخود دایم بێ ئیش نیت بە موبایلەکەت بتەوێت یانە ئێستا نزیکترین هاوڕێی ئێمە موبایلەکانمانە ئەوەنەی موبایلەکە بەدەستمانەوەیە دەستمان بە کام کەسی خێزانەکەمانەوەیە بۆیە من عادەتەن پێشنیاری 20 بۆ 80 ئەکەم لەبەرەوەی شتێک نەبێت زۆر زۆر ئاسان بێت شتێکیش نەبێت زۆر زۆر قورس بێت 20 بۆ 80 شێوازێکی دروستە بەڕای من ئەوەندەشی research م کردووە ئەمە زۆر پێشنیار کراوە دەربارەی سوڕی باتریەکان، سوڕی ژیانیان، تەمەنی باتری موبایلەکان کە خۆت باست کرد، بە دڵنیایەوە ئەمە جیاوازی دروست دەکات لە کۆمپانیایەک بۆ کۆمپانیایەکی تر. هەندێک لە کۆمپانیاکانی ساڵ کە ئەندروید یاخود ئایفۆن کە موبایلەکانیان بڵاو ئەکەنەوە، لە ساڵی 2022 چەند کۆمپانیایەک هەبووە وتویانە مەسەلەن 600 جار بارگاوی بکەرەوە، 700 جار بارگاوی بکەرەوە ئەنجا ئێمە مەسەلەن ئەتوانین گەرەنتی ئەوە بکەین کە تەنها 20% یاخود 30% سوڕی ژیانی باترێکەت کەم ببێتەوە. بەدڵنیایەوە ئەمە بەهۆی بەرەوپێشچوونی تەکنەلۆژیا ڕووئەیات لە هەموو کۆمپانیاکان ئەم بەرەوپێشچوونە بەردەوامە و شتێک نییە بڵێین تەنیا لە یەک کۆمپانیایە بەڵام هەموو باتریەک کە بڵاو ئەبێتەوە کە دروست ئەکرێت سوڕێکی ژیانی هەیە هەندێکیان 600 هەندێکیان 500 هەندێکیان 700 و دوای ئەوە پێویست دەکات بیگۆڕی بەڵام ئەوەش چەککردنەوەی باتریەکەت لای کەسێکی شارەزا شتێکی ئاسانە هەموو کەسێک ئەتوانێت کەسێکی شارەزا سەیرێکی باتریەکەت بۆ بکات ئایا چەند جار شەحن کراوەتەوە ئایا چەند سوڕی ژیانی ماوە چەکێکی بکەیتەوە شەش مانگ جارێ ساڵە جارێک قەیچەکات هیچ لە بێینە سەر شێوازی بارگاوی کردنەوەکەی ئێستا. Power bank ەیە یانی زۆر کەسێ کردوێتی بە خوو هەر لە گیرفانەکەی دوای wire ەکەی پێوە بە مۆبایلەکەوێتی ئەمە تا چەند کاریگەری هەیە لەسەر پاتری یاخو زۆر کەس هەیە لەناو ماڵەکەی خۆیا بارگاوی کردنەوەکە پێنج wire ی پێوەیە بۆ هەموو جۆرە مۆبایلەکان ئیتر لە ئەمەی پێوەکا ئەوەی پێوەکا ئەمانە تا چەند کاریگەری هەیە لەسەر مۆبایلەکان وە زۆر کەسیش هەیە ئیتر مۆبایلەکەی بێ یاخو wire ی بارگاویەکەی بێ تێکەچێ سێ لولیەیە لە مۆبایلەکەیان لە شتێکی گیرەکا بۆی شەحن وەرگرێ. ئەمانە چەند کاریگەری لەسەر پاتریەکە بەجێهێڵێت؟ تەواو دەستەکانت خۆش بێت پرسیارەکان زۆر زۆر مەعقول بوون چونکە یەکێک لە شتە باوەکان کە ئێستا هەیە power bank ە بەڵێ. من و تۆ ڕەنگە ئەسڵەن بۆمان گرنگ نەبێ ڕۆژێ لە ڕۆژان بە تایبەت لە گەرمای کوردستان کە ئەکید مانگێکی تر هەموومان حاڵمان شڕەوێ بەدەستیەوە هەر زۆر گەرمیشە ئیتر مانگێکی تر دەست پێکات وەزعەکە بۆ ئێمە power bank لە ناو سەیارەکەت جێبێڵیت خۆرێکی ڕاستەوخۆی لێ بات بۆ ماوەی سەعاتێک دوو سەعات دڵنیاوەتەکەم و بە ئەگەری 80% خوا نەخواستە هیوادارم هەرگیز ئەمە ڕوونەیات تەقینەوەی power bank ەکە و سەیارەکەشت بەیەکەوە بێت ئاگاداری ئەمە بە بۆ موبایلەکەشت بە هەمان شێوە بۆ لاپتۆپەکەت بە هەمان شێوە بۆ هەر شتێک کە باتریەک لە ناوێتی خۆری ڕاستەوخۆ و گەرمای ڕاستەوخۆ لێیات ئەگەری ئەوەی 80% هەیە کە بتەقێتەوە ئەمە شتێکی ڕوونە کە چەند ساڵەمە بەردەوام ڕووەیە. دەربارەی کەیبڵەکە کە ئاماژەت پێیە ئەم کەیبڵە کە ئێمە بەکارێنین بۆ موبایلەکانمان مەسەلەن چوار wire ی تەنکی بەناو ڕۆشتووە چوار تەلی تەنکی بەناو ڕۆشتووە وایە ئەمە لە ڕێگەی کەللە شەحنەکەمانەوە adapter ەکەمانەوە وزەیەکی خاوێنترە نێرێت کە نابێتە هۆی شۆرت کردن بەڵام ئەبینیت و زۆر جار ئەمە ڕوویاوە بینیومانە کە ئەم تەلانە مەسەلەن بەریەککەوتنێکیانە بێت لە ناوەوە یاخود قەتعێکیان تێکەوێت کە بارگاوی ئەکەیتەوە موبایلەکەت بارگاوی بێتەوە بەڵام بە شێوازێکی هێواشتر کە ئەبێتە هۆی گەرمبوونی موبایل و کەمبوونەوەی سوڕی ژیانی باترێکەت ئەبێتە هۆی مەترسی زیاتر بۆ تەقینەوەی موبایلەکەت لە هەمووی خراپتر وزەیەکی خاوێن ناگەیەنێتە موبایلەکەت کاتێک دەست مەسەلەن دەستت بەر موبایلەکەت ئەکەوێت ئەها هەستەکەی وزەیەک بەر دەستت ئەکەوێت وزەیەکە کە ئازارت پێ ناگات بەڵام هەستی پێکەی کە ئەمە کارەبایە بەر دەستت ئەکەوێت چونکە لە ڕێگەی موبایلەکەوە گوازرێتەوە ئەلەمنیۆمە، چوزانم ئەو پارچانەی کە لە مۆبایلەکەیا بەکارهاتووە، وزەکە ئەگەیەنێتە دەستەکانی تۆ، کە ئەمە شتێکی باش نییە، یانی ئەگەری تەقینەوەکە زیاتر ئەکات. لە هەمان کات ئەو بارگاویکەرانەی کە لە بازاڕ ئەیکڕین و original نین، کۆمەڵێک مادەی تێدا بەکارهاتووە کە کۆمەڵێک مادە نییە ئەمانەتی تۆی بۆ گرنگ بێت، کۆمەڵێ مادەی cheap و لاواز و هەرزانە کە بیری لەوە کردۆتەوە چۆن من هەرزانترین شت دروست بکەم بۆ ئەوەی زۆرترین خێر لەم پارچەیە بکەم. مسێکی مەسەلەن تەنک و بێ ئیسفادە، IC یەکی بێ ئیسفادەی داناوە مەسەلەن ئەڵێ گەرەنتی دوو ساڵەکەم گەرەنتی چی مەکەی کاکە یانی تۆ شتێکی لاوازی بۆ دروست کردم گەرەنتی چی مەکەی کە من ژیانم وێران بوو مناڵەکەم مرد لە ماڵەکەی خۆما ماڵەکەم سووتا سەیارەکەم سووتا گەرەنتی چی مەکەی بزەبت یانی من چی لەو زەمانەکەی تۆ بکەم دوای ئەوە ئەڵێ هاوەدانەیەکی تر هەر نەمویستەوە بۆیە تکایە بارگاویکەرەوەی original بکڕن یانی با من دە دۆلار پانزە دۆلار زیاتری پێ بەم بەڵام برا و خوشکەکەی خۆم زیان پێ نەگەیەنم مناڵەکەی خۆم زیان پێ نەگەیەنم ماڵەکەی خۆم نەسووتێنم. بۆ سەیارەکانیشمان بۆ هەمان شێوە بۆ باتری لاپتۆپەکەمان بۆ هەمان شێوە یانی لای کەسانی سیقە پێکراو چاکردنەوە چاکردنەوەکان ئەنجام شتێکی زۆر زۆر گرنگ بن باش بوو بیرم کەوتەوە ئێستا هەر تیکتۆک ئەکەیتەوە ئینستاگرام ئەکەیتەوە یەکەم شت بەرچاوەکەوێت دانەیەکە لە دوکانی موبایلەکەیا وەرە ئایفۆن چواردەیەکی Pro Max ی بەمێ بە 200 دۆلار ئایفۆن چواردەی Pro Max نییە ئایفۆن یانزەی Pro Max ە پارچەکانی دەرەکەیت ئەیخەیتە cover ی ئایفۆن چواردەی Pro Max ەوە ئەڵێیت وەرە دەی ئەمە زانی چ زەرەرێکە کۆمپانیایەکی گەورەی وەکو ئاپڵ ساڵێک خەریکی ئەوەیە چۆن build quality ێکی باش چۆن بە شێوەیەکی زۆرباش ئەم هەموو پارچەیە کۆبکاتەوە گەرمبوون ڕوونەیات تەقینەوە ڕوونەیات safety بۆ تۆ دروست کات پێرزراوی بۆ تۆ دروست کات کابراش لە کوردستانێت وەڵا پارچەکانی ئایفۆن یانزەت بۆ خاتە cover ێکی ئایفۆن چواردەوە بەتەمای هیچ زەرەرێکی نەبێت بەتەمای موبایلەکەت گەرم نەبێت بەتەمای بە شێوازێکی هەڵە باتری موبایلەکەت دانەنرێتەوە بەتەمای چوزانم زەختێک لەسەر موبایلەکەت دروست نەکات. بە دڵنیایەوە کەسێک کە لە کۆمپانیایەکی وەکو گەورەی وەکو سامسۆنگ، ئاپڵ هەتا دواییە، کەسێکە کە تایبەت دانراوە بۆ build quality، چێکی ئەوە بکاتەوە کە ئایا زەختێکی زۆر لەسەر ئەم مۆبایلە بێت تا چ ڕادەیەک گەرمە بێت، تا چ ڕادەیەک مۆبایلەکەت هیلاک ئەکات، تا چ ڕادەیەک ئاسوودە ئەبی لە بەکارهێنانی مۆبایلەکەت، کامێرەکەت دانابەزێنێت. بەڵام دڵنیاتەکەمەوە ئەو ئایفۆن XR ە یان خود ئەو ئایفۆن یانزەی کە تۆ ئەیکڕیت و بە حسابی ئایفۆن چواردەی Pro Max ە بە 150 دۆلار و 200 دۆلار وایە ئایفۆن یانزەیە لە cover ی ئایفۆن چواردەیە بەڵام ئەگەری گەرم بوون و لاواز بوون و ناشرین بوونی کامێرەکەت و خراپ بوونی ڕوونماکەت هەموو ئەمانە زیاکات چونکە کەسانێک نین پسپۆر بن کەسانێک نین expert بن شارەزا بن لەم بوارەیە بۆیە ئەمانە هەمووی کێشەن کە دروست هەبن لەناو بازاڕەکەیا. کاک پێشەنگ ئەڵێن ئەبێ هەر چەند وەخت جارێک بۆ نزیکەی هەشت سەعات مۆبایلەکەت بکوژێنیتەوە، هەنێک جاریش ئەڵێن تەنانەت بیکوژێنەوە ئینجا بیکە بە شەحنەوە، ئەمە تا چەند ڕاستە وە کوژانەوەکەی تا چەند گرنگە؟ کوژانەوەی مۆبایل لە کاتی بارگاوی کردنەوەیا. سترێسێکی زۆر زۆر لەسەر مۆبایلەکەت لابات چونکە تۆ لەو کاتی مۆبایلەکەت بارگاوی ئەکەیتەوە processor ی مۆبایلەکەت ئیش ئەکات بە جۆرێک تۆ بەردەوام لەو مۆدێمانەی کە هەن مەسەلەن ئەو کۆمپانیای پەیوەندیانەی کە لە کوردستان هەن بەردەوام شەبەکە ئەنێرنە سەر مۆبایلەکەی تۆ بەردەوام بەبێ وەستان ئەم شەبەکانە یاخۆ ئەم signal انە کە ئەینێرنە سەر مۆبایلەکەی تۆ بەردەوام مۆدێمی مۆبایلەکەی تۆ کارەکات و سترێسێک لەسەر باتری مۆبایلەکەت دروست ئەکات وزە سەرفەکات بتەوێت یان نا بە جۆرێ لە جۆرەکان هەمیشە ڕوونمای مۆبایلەکەت ئامادەیە بۆ کارکردن دوو کلیک لە ڕوونمای مۆبایلەکەت بکە یاخود شاشەکە بکە دائەگرسێت کە ئەمەش دیسان سترێسە processor ی مۆبایلەکەت بە هەمان شێوە بەردەوام سترێس دروست ئەکات لەسەر باتریەکە بۆیە تۆ ئەگەر بتوانی کاتی بارگاویکردنەوەی مۆبایل دۆخی تەیران خۆمان ئەڵێین یاخود دۆخی فڕۆکە بەکاربێنی سترێسێک کەم ئەکاتەوە لەسەر مۆبایلەکەت دۆخێکی باشتر بوون شتێک کە باشتر بێت بتوانی بیکەیت مۆبایلەکەت بکوژێنیتەوە باشترە بەڵام ئەمە کەمێک زەحمەتە چونکە ڕەنگە لەو کاتەیا تۆ کەسەکە بیر لەوە بکاتەوە تەلەفونێکم بۆیە چوزانم ئیشێکی زەرورم بە مۆبایلەکەمە بێت. ئەی کاتێ بە شەحنەوەیە جوابی تەلەفۆن بەیتەوە کەسی وا هەیە فیلم سەیرەکا کردوێتی بە شەحنەوە میوزیکێکی لەسەرە و خۆی خەریکی ئیش و کارە ئەمە دروستە یان هەڵەیە؟ وەکو ئەوەی ناتوانین بڵێین دروست نییە چونکە بەکارهێنانی مۆبایل لە کاتی بارگاوی کردنەوەش ناتوانین بڵێین شتێکی هەڵەیە شتێکە کە نۆرماڵ زۆر کەس بەکاری هێنن لە یەک حاڵەت شتێکی هەڵەیە کە تۆ هەستت کرد مۆبایلەکەت گەرم بووە و بەردەوامی لە بەکارهێنانی چ بە شەحنەوە بێت چ بێ شەحن بێت بەڵام خەتەرتر یاخود خراپتر ئەوەیە کە تۆ مۆبایلەکەت بە شەحنەوە بێت وزەی بکەیتەوە بارگاوی بکەیتەوە لەو حاڵەتەیا گەرم بێت بەکاری بێنیت خەتەریات لەسەر ژیانی خۆت دروست ئەکەیت ئەمە شتێکی هەڵەیە بەڵام وەکو ئەوەی کە مەسەلەن لەسەر گۆرانی بێت و جێی بهێڵیت سترێسێکی زۆر دروست ناکات تەنیا ئەوەیە باشترە نەبێت چونکە سترێسێکی کەمتر لەسەر باترێکەت دروست دەکەیت بۆچی ئەوەش هەیە مەسەلەن کاتێک مۆبایلەکەت ئەکوژێنیتەوە بۆچی سترێسێکی کەمتری لەسەرە پارچەکان کەمتر ئیشەکەن هەموو وزەکە ڕاستەوخۆ ئەگاتە باتری مۆبایلەکەت و زووتر شەحن ئەبێتەوە و کەمتر گەرم ئەبێت لەم حاڵەتەیا باتریەکەت تا زووتر شەحن بێتەوە زووتر نەجات دەبێت لەوەی کە مەسەلەن مۆبایلەکەت بەکار نەیەنی بۆیە لەو حاڵەتەیا سترێس کەمتر دروست دەکەیت ئەگەر نا ئەوە نیە بڵێی شتێکی زۆر زۆر خەتەرە لەو حاڵەتەیا بەڵام ئاگاداریش بن مۆبایلێکی وەکو گالاکسی نۆتی حەوت کێشەیەکی کێشەی ئەوەمان هەبوو لە ساڵی 2016 وابزانم ئەو مۆبایلە بڵاو بوویەوە بەڵێ لە ساڵی 2016 وابزانم نزیکی 2.6 ملیۆن مۆبایل لەو جیهانە لە جیهان بڵاو بوویەوە لەو مۆبایلە ڕێژەیەکی زۆر لە مۆبایلانە تەقیەوە کە یانی کۆمپانیاکە خۆی دانی بە شکستی خۆی نا، چەندەها ڕیکلامی هەزەلی لەسەر ئەو بابەتە دروست کرا، وەکو ڕوومانە هەڵیانایە مۆبایلەکە تەقیەوە لە ئاسمان کە وەکو ڕیکلامی هەزەلیات دروستیان کردبوو، بەڵام یەکێک لەو خەتەریاتانەی کە لەو مۆبایلە هەبوو کە ئەتکرد بە شەحنەوە ئەگەری ئەوەت هەبوو لە کاتی شەحن کردنەوەی ئەو مۆبایلە بتەقێتەوە، یانی بەبێ ئەوەی هیچ خەتەریاتێک هەبێت مەسەلەن بەبێ گەرم بوونیش ئەگەری ئەوە هەبوو کە بتەقێتەوە، چەندەها کەس بە شەحنەوە بووە نەتەقیوەتەوە، بەڵام کاتێک تەلەفونێکیان کردووە لە کاتی بەکارهێنان و بە شەحنەوە بووە مۆبایلەکە تەقیوەتەوە، بۆیە ئەکرێت ئەمە ڕووبدات حاڵەتی شاز هەبێت تەقینەوە ڕووبدات لە کاتی شەحن کردن، بەڵام کۆمپانیاکانی ئێستا safety یەکیان فەراهەم کردووە لە مۆبایلەکان کە ڕێژەی تەقینەوە زۆر زۆر کەم بکات، بەڵام بە مەرجێک ئەو ئەو شتانەی کۆمپانیاکە بۆی داناوێت دووبارەی بکەینەوە، بارگاویکردنەوەی original، ڕێگری کردن لە گەرم بوون، پارێزگاری کردن لەوەی مۆبایلەکانمان لە گیرفانمان گەرم نەبێت لە کاتی بارگاویکردنەوەی مۆبایل. لە شوێنێک نەبێت زۆر گەرم بێت من عادەتەن کە خۆم وەکو خۆم موبایلەکەم بارگاوی ئەکەمەوە مەسەلەن لە بەرامبەر موبەڕیدە دایانم لە بەرامبەر پانکە دایانم لە بەرامبەر split دایانم چونکە ئەزانم سترێس لەسەر باتری موبایلەکەمە. ئەی cover ی مۆبایلەکە چی؟ پێویستەکە بێ cover من بێت؟ وەکو خۆم ئەگەر پرسیار لە وەکو ئەزموونی خۆم بکەم کاتێک لە هاوین بە تایبەت لە زستان نا بەڵام لە هاوین ئەگەر موبایلەکەم بارگاوی بکەمەوە cover ی پێوە بەکار ناهێنم چونکە ئەو cover ە گەرم بوون دروست دەکات پلاستیکە زۆربەی cover ەکانی ئێستا و ئەو گەرمی کە هەیە نایەڵێ بڵاو بێتەوە نایەڵێ ساردبوونەوە ڕووبا لە مۆبایلەکەت بۆیە باشتر ئەوەیە کە cover ی پێوە نەبێت لە کاتی باک زۆر باشە بە هیوای ئەوەی کە هەموومان هۆشیاریمان هەبێ هیوا هەیە لە 24 کاژمێرەکەیا لەوانەیە پانزەی بە دەستیەوە بێ خەریکی تۆڕە کۆمەڵایەتیەکانە و شت بڵاوکردنەوەی و ئاگاشی لەوە نیە کە مۆبایلەکەی چەند گەرم بووە کاک پێشەنگ باسی پاتریمان کرد بە گشتی ئێستا زۆرینەی بە تایبەتی گەنجەکان وەڵا بە گشتیش ئەم vape انە بەکارێنن ئەمەی وەکو پاتری تیایە و وزەی تیایە و گەرمە گەرمی دروست دەکات بۆی کە دووکەڵ دروست کا ئەوانە تا چەند مەترسیدارن؟ نەفسی خەتەریات کە لەسەر موبایل هەیە لەسەر ئەویش هەیە بگرە بە ڕێژەیەکی زیاتر ئەو کۆمپانیای vape انەی کە هەن بێڕێزی نەبێت من یانی کەسێک کە کاسپی ئەکات زۆر زۆر بەڕێزە لام بەڵام چەند مەسەلەن دوکانی لاکۆڵانمان هەیە ئەوەنەش کۆمپانیای لاکۆڵانمان هەیە کە vape دروست ئەکەن تۆ چوزانی ئەمە هەموو کۆمپانیایە safety یەکی بۆ تۆ دابین کردووە کە نەتەقێتەوە بەتایبەت کاتێک لە هەستیارترین شوێنی جەستەتایە لەناو دەمتایە ئەو vape ە زەمانەتت چییە کە ئەم vape ە لەناو دەمی تۆیا ناتەقێتەوە یەکسەر بەرەو ڕووی مردن ئەکاتەوە یانی ئەم vape ە. بەڵام هیچ کۆمپانیایەکیش ناتوانێت زەمانەتی ئەوە بکات کە جا باتریەکەی بەم نەتەقێتەوە. ڕۆژگارەش هە چەنە بەکاریەن و چەنیش دەیخەنە ناو بالضبط. زبڵی خۆڵەوە و چەنە فڕێ درێ و تەکێڵ بە ژینگە بێ و ئەمانە چەند بالضبط مەترسی هەیە. بالضبط بالضبط بە یانی هیوای ئەوەی هۆشیاریمان هەبێ. سپاس بۆ ان تۆ. شاء الله هیوادارم بەخێر بێی. زۆر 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 سپاس بۆ بەخێر بێی. بە هیوای بەرنامەکانت. ئەوەی کە ئیتر بەرەو گەرماش ئەڕۆین وەکو کاک پێشەنگیش ئاماژەی پێ هۆشیاریمان هەبێ لە بارگاوی کردنەوەی مۆبایلەکانمان کە بۆتە هاوڕێی سەرەکیمان لە ژیانمان.